خۆشەویستانی کوردسات نیوز سڵاوتان لێبێ لەگەڵ هاوکارانم بەیەکەوە بەرنمەیەکی تایبەتی پانۆراماتان پێشکەشەکەین ئێمە ڕۆژانە گوێمان لە سیخوڕیکردن، جاسوسی کردن، درۆنەکان، بۆردومانی درۆنەکانە بێ. هەمیشە دیوە سیاسەکەیمان ڕوون کردۆتەوە. بەڵام کۆمەڵێک پرسیار لای هاوڵاتیان هەیە. ئەوەیە کە وردەکاری ئەو درۆنانە لەسەر زەوی لە ڕێگەی چیەوەیە؟ باسی جی پی ئێس ئەکرێ، باسی سیمکارت و تەکنۆلۆژیا ئەکرێ. ئێمە لە ڕێگەی کەسایەتێکی شارەزاوە، مامۆستای زانکۆ و خاوەنی کۆمپانیای تایبەت لەو بارەوە و شارەزای تەکنەلۆژیا ئەمانەوێ پرسیار بکەین جی پی ئێس چیە؟ دنیای تەکنەلۆژیای ئەمڕۆ دەستی گەیشتووە بە چی بۆ ئەوەی ئامانجەکانی بپێکێت؟ هەموو ئەوانە لە پانۆراما گفتوگۆی لەبارەوە کەین بە میوانداری زۆر بەڕێز مامۆستا هاوکار عومەر مامۆستای زانکۆ و شارەزای بواری تەکنەلۆژیا. مامۆستا بەخێر بێی. زۆر سوپاس کاک زۆر دانا سوپاس بۆ بژی بەڕێزتان. سوپاس. سەرەتا لەوە دەست پێ بکەین مامۆستا تەکنەلۆژیا بە تایبەتی درۆنەکان لەسەر زەوی پشت بە چی ئەبەستن؟ بەڵێ. بۆ پێکانی ئامانجەکانیان. زۆر سوپاس کاک زانا. سوپاس بۆ بەڕێزت. سەرەتا بزانین درۆن خۆی چییە؟ بەڵێ. درۆن یەکێک. مەبەستمە هەموو شتەکان ڕوون بێ بۆ بینەرەکان. بەڵێ. بەڵێ. بە شێوازێکی گشتی با باسێک لە پێکهاتەی درۆن ئەکەین، پاشان باس لە ئامانجەکانی ئەکەین و بزانین ئیشەکانی چۆن جێبەجێ ئەکات. درۆن یەکێکە لە بەرهەمە وەکوو خۆی یەکێکە لە بەرهەمە نوێیەکانی تەکنۆلۆجیا کە لەسەر شێوەی ڕۆبۆت دروست کراوە، بەڵام ئەم ڕۆبۆتەیان ئامانجەکەی ئیشەکەی بریتییە لە فڕین، واتا ڕۆبۆتمان هەیە بۆ ئیشی مەکاین دروستکردن و هەر ئیشێکی ڕۆژانە کە بەکارێنرێ، بەڵام ئەم جۆرە ڕۆبۆتیان تەکنیکی فڕینی لەگەڵایە. ئەم تەکنیکی فڕینە لە دوورەوە کۆنترۆڵ ئەکرێ بە بەکارهێنانی software ی تایبەتی کە لە ڕێگەی ئەم software ە کۆنترۆڵی ئەم ڕۆبۆتە کە پێی ئەوترێ درۆن لە کە بووە مەبازاری فڕین پێی ئەوترێ ڕۆبۆن کۆنترۆڵی ئەم ڕۆبۆنە ئەکرێ و بەپێی ئەو ئامانجی کە ئەتەوێت ئیشەکەی خۆتی پێ جێبەجێ کرێ. ئەمە فڕیوەکەیە. ئەمە بەشە فڕیوەکەیتی. ئەگەر بێین باسێکی پێکهاتەی ئەم درۆنە بکەین بە شێوازێکی گشتی، درۆن ئەگەر لە ڕووی structure ەوە ئاوا سەیری بکەی بە شێوازێکی گشتی ئەکرێ بە دوو بەشەوە. یەکیان ئەوەیە کە پێی وترێت fixed wing واتە ئەوەی کە باڵەکانی جێگیرە، هەندێکیشیان پێی ئەوترێت rotate واتە ئەوەی کە پەروانەکانی پێوێ. بەپێی نەوعیەتی پەروانەکانیش ئەگۆڕێ هەیە شەش چواریە و شەشیە و هەشتیە، بەپێی سایزەکەی جۆری پەروانەکانی درۆنەکە ئەگۆڕێ. بەڵام لە هەردوو type ەکەیا لە ئیشی هەردوو type ەکەیا بە هەردووکیان ئیشەکانیان بریتییە لەوەی کە کۆمەڵێک هەستەوەری پێ بەستراوە بۆ جێبەجێکردنی ئامانجەکەی خۆت. هەستەوەرەکان بریتییە لە چی؟ بۆ نموونە یەک لەو هەستەوەرانەی کە پێی ئەوترێ accelerometer واتە بە واتای ئەوەیە کە ئیشی ئەوە ئەکات جێگری درۆنەکە لە ئاسمانە ئەهێڵێتەوە بە بە مستەمڕی واتە کاتێک ئەگەر تەنێک بێ بۆی یا هەوایەک بێ بۆی یا ڕەشەبایەکی بەهێز کاری تێ بکا یەکسەر تۆ جێگەی خۆی واتە جوڵەی خۆی بە ئاسمانەوە ئێڵێتەوە بە تایبەتی لەم حسابی تایبەتی بۆ حسابی تایبەتی بۆ بابەتە کراوە هەستەوەری چکیان ئەوەیە کە حسابی خولانەوەی بۆ کرێت کە بە چ ئاراستەیەک خۆت بتێ بەبێ ئەوەی جوڵی تێک بە خولانەوەکە یەکرێ ئەمە دوو هەستەوە یەک لە هەستەوەرە گرنگەکانی تریش کە بۆ درۆن دانراوە بریتییە لە پێکدانانی پێکهاتەی GPS بۆ درۆنەکە. پێکهاتەی GPS بۆ چییە لە ناو درۆنەکە؟ بۆ ئەوەی کە ڕێنیشاندەرێکی دەقیقی زۆر مەزبوط بێ، کە وتمان دەقیق واتە زۆر ورد بێ، ئەو ئامانجەی کە هەیەتی لە شوێنەکە بیپێکێ. باش کێ خاوەنی پێشکەوتووترین درۆنە؟ لە ئێستا ئەتوانین بڵێین ئەمریکا لە پێش هەموو وڵاتەکانەوەیە و لە دوای ئەوە ئەتوانین بڵێین کە لە دروستکردنیا کە یاخود زۆر ئیشی لەسەرەکە ئێستا تورکیا و ئیسرائیل و سین و بەریتانیا و ئەم وڵاتانە بەڵام ئەتوانین بڵێین لە پێشەنگی یەکەمە ئەمریکا لە ئێستا. باشە لە سەر زەوی چی یارمەتی ئەو درۆنە ئەدا ئەو زانیاریانەی کۆ ئەکرێنەوە یانی چۆن مەسەلەن ئێستا بە ڕاشکاو بڵێن مەسەلەن ئۆتۆمبیلێک لە خەلەکان هەر لەو هەفتەی ڕابرد هەر هەفتەیە ئۆتۆمبیلێک مش لە شار باژێڕ لە شوێ لە کوێ ڕێک لە ئۆتۆمبیلەکە ئەدات ئەمە بە چ ڕێگایەک؟ یەک لەو شتانەی کە عەرزم کرد وتم یەک لەو هەستەوەرە گرنگانی کە لە درۆنەکە هەیە بریتیە لە پێکهاتەی GPS. GPS واتە GPS خۆی ئیشی چیە؟ GPS بریتیە لەوەی کە تەوەری شاوڵی و ئاسۆیی هەر تەنێک دیاریەکا لەسەر زەوی. لە ئێستایا 24 قەمەر سناعی بە بەردەوامی. ئیشیان ئەوەیە کە کۆنترۆڵی زەویەکەن بەس بۆ دیاریکردنی GPS ی هەر شتێک. ئەگەر تۆ GPS ی هەر مادەیەکت پێ لەسەر زەویە ڕاستەوخۆ چوار لەو قەمەر سەنائیانە location ی دەقیقی تۆ ئەیات بەو جیازی کە بەدەستەوەیە بۆ ئەوەی دەقیق پێت بڵێ ئەم پەرداخە لە کوێ دانراوە یانی ئەونە وردە بە دەقیقی شوێنەکەت پێ دیاریەکە GPS کەواتە GPS ەکە کۆنترۆڵی یاخود ڕێنیشاندەری تەواوەتی درۆنەکەی بۆی ئامانجەکەی ئەمە لە ئاسمانەوە ئەمە لە ئاسمانەوە. ئەی لەسەر زەوی مەسەلەن؟ لەسەر زەوی. لەسەر زەوی بۆ نمونە ئەو مۆبایلەی من، بۆ نمونە ئۆتۆمبێلەکەی من، هی جەنابت. بەڵێ. ئەوە چۆن دیاریەکەی؟ دەستنیشانیەکە؟ کۆمەڵێک ڕێگە هەیە بۆ دەستنیشانکردنی ئەوە. یەک لەوانە ئەکرێت مۆبایلی شەخسەکە خۆی بێ کە لەناو سەیارەکایە. ئاوا؟ بەڵێ. هەر ڕەقەمێک بێ؟ هەر ڕەقەمێک ئەتوانێ هاندەکەی بێ. ئەتوانێ لە هەر یەکە لە تەکنیکان، تەکنیک زۆرە بۆ ئەوەی تۆ ئەو تەکنیکانەم پێ بڵێ. مەسەلەن لە مەجلیسێکا ئێستا دانیشی یەکێک ئەڵێ کاکە ئەوە شێوەی موغناتیسێکە ئەینێن بە سەیارەیەکەوە. بەڵێ. یەکێک ئەڵێن پەمپە. بەڵێ. یەکێک ئەڵێن ڕەقەمی سەر دەشبولی سەیارەکەیە ها ڕەقەمی ئینەکە. بەڵێ. یەکێک ئەڵێ سیمکارتی کۆڕەکە. بەڵێ. ناوی کۆمپانیاکەشم هێنا بەڵام ئەڵێن یەکێک لە سیمکارتەکانی هەرێمی کوردستانە. ئەمانە یەعنی. ئەوەی کە بە دەرەجەی یەک گرنگ بێ یەک لەوانەیە کە مۆبایلەکەی دەستی خۆتە، مۆبایلی دەستی شەخسەکەیە، IMEI مۆبایلەکە وەربگیرێت لە هەر شوێنێکا بێت، IMEI بریتیە لەو ID کە لەسەر پشتی هاندەکە هەیە و یاخود جۆری سیم کارتەکەیتی، ڕەقەم تەلەفونەکەیتی بە جۆری سیم کارتەکە نەک جۆرەکە بڵێم نەوعی چ کۆڕێکێکە چ کۆمپانیاکە ببورە چ کۆمپانیایەکە. جۆری سیمەکە بۆی دیاریکا کە لە چ location ێکە و هەروەها دانانی GPS ئیتر بە هەر تەکنیکێک بێ GPS ی ورد هەیە لە سیارەکانە بەسێ ئەکرێ بخرێتە ناو تەنکی بەنزین و ئەکرێ لە یەکێک لە پارچەکانە دابنرێت هەر ئەمێنێتەوە هەر ئەمێنێتەوە ئەو بە دائیمی location ی سیارەکەت پێڵێ لە کوێیە تەبەن ئێستا GPS ێکی زۆر زۆر هەیە لە بازاڕا. نەوعیەتەکانی چین پێشکەوتووترینیان دکتۆر کام مامۆستا؟ زۆربەی زۆریان چیە ئیشی نەوعیەتی GPS ەکان هەمویان دیاریکردنی location ە بەڵام نەوعیەت لەسەر چی کەوتوو لەسەر ئەوە کەوتووە کە تا چ حدێک ئەم GPS ە چۆن ئەڵێ سیگناڵی بەقوەتە بە قوتی سیگناڵی GPS ەکە و دانانی لە شوێنەکەیە کە سیگناڵ با بەدەرەوە لە ناو زۆر لە ناو سیارەکان نەبێ لە شوێنەکان نەبێت نەتوانێت سیگناڵ تاو بگەێنێ ئەتوانێت دقیق شوێنی سیارەکە دیاری بکە وەکو عەرزم کردی GPS ی زۆر ورد هەیە کە ئەخرێتە ناو هەر شوێنێکی سیارەکەوە GPS مان هەیە موگناتیسیە لە هەر شوێنێکی سیارەکەوە ڕۆشن توان بیبەستن لە ژێر سیارەکە لە هەر جێگەیەکی سیارەکە بە مستەمڕی ئەم سیارەیە لە هەر شوێنێکەوە بڕە تۆ توانین لە دوورەوە کۆنترۆڵێکی بزانی ئەم سیارەیە گەشتۆتە کوێ کاتە ئەمە نەک هەر بۆ سیارە بۆ باری خەڵکیش بەکارێنێت بۆ گواستنەوەی شتومەک لە جێگەیەک بۆ جێگەی دیکە بەڵام ئیتر هەر یەکە و- بۆ بۆ شەڕ ئەوە بێت نەخێر پێک مەسەلەن تۆ بۆی زەمانەتی شتێکت هەبێت توانی بۆ نمونە تەبعەن درۆن بە ئێمە بەڕێزت باسی یەکسەر هایتە سەر باسە جەنگیەکە بەڵام ئەگەر ئێمە باسی بە گشتگیری باسی بکەین ئیشی درۆن بۆ هەموو لایەنەکانی کۆمەڵگا بەکاری واتە دوایی باسەکەین بەس مەبەستەکەم لێرە پرسیارە جدیەکەی خەڵکە پرسیارە جدیەکەی خەڵک ئەوەی بە زۆری ئەوەی ئێستا کاری ئەوەی کە ئێستا کاری پێکرێ ئۆتۆمبیلێکی پێکا وابوو وابوو ئەمە بە چ ڕێگایەک ئەکرێ؟ ئەوەی کە بۆ ڕێگایەکە یاخود هاندەکەی یاخود کەسێکە لە دواوە ئەگەر هاندەکەی ئەویشیان کۆنترۆڵ نەکردبێ کەسێک لە نزیکێتی هاندەکەی ئەم کۆنترۆڵ کراو و پێی ئەڵێ بە دووری چەند مەتر لە شوێنەکەوە دوورە location ەکەی پێ ئەڵێت. بەو کەسەی کە کۆنترۆڵی کە کۆنترۆڵی شوێنەکە ئەکا بەڵێ. یانی ئەو کاتە مۆبایلەکەی کەسی سیخوڕ کە لەگەڵیایەتی ئەم بە location ی ئەم ئیسفادە لە location ی ئەو شوێنەی لە کەسی چۆن ئەڵێی بە هەدەف گیراو لە ڕێی ئەمەوە شوێنی بە هەدەف گیراو ئەتوانرێت دیاری بکرێت کەواتە ئەوەی کە ئەمە ئەمە هاندەکەیە ئەمە ئەوەی جەنابت وتت مەسەلەن یان GPS و ئەینێن بە سیارەکەوە بە سیارەکەوە ئەی ئەو دەژ ئەوەی سەر خەتی دەژبولی سیارەکەوەیان ناتوانێت تەسەورم نییە بۆ بتوانێت چونکە ئەوە هیچ ئەوە هیچ شتێکی ئەی ئەڵێن تەکنیکی مەسەلەن تیا پەمپێک هەیە نییە خەتێکی لێدەن بە هەر شتێک مەسایلێکی تەکنیکی تیا نەبێت کە بتوانرێت لە دوورەوە ببینێ یاخود GPS ەکە کامێرەی GPS ەکە دەقیق عەفو کامێرەی درۆنەکە. درۆنەکە بتوانێت دەقیق شوێنەکە هەدەفەکە هەڵگرێت ناکرێت چونکە ئەوە پەمپی ئەتیادی ناکرێت ئەو شتە بکرێت لەبەرئەوەی ئەگەر تۆ پەمپێکی ئەتیادی بۆیاخێکی سوور بی لەو شوێنە هەتا گاتە ئەو شوێنە چەنەها لەو بابەتە ئەبینێ لەو پامپە سوورە شین هەرچێک لەو بابەتە ئەبینێ زیاتر ئەم شتانە ئەکەوێتە سەر بابەتێکی ئەلیکترۆنی لەبەرەوەی درۆن خۆی لەسەر radio wave ئیشەکە radio wave یش بریتیە لە چی بریتیە لە شەپۆلە ڕادیۆیەکانە ئەم شەپۆلە ڕادیۆنە بە شێوەی wave ە ئەم wave انە ئەگەر ئێمە بێین زیاتر وریدیکەینەوە ئەکرێ بیکەیتە سەر شێوازی چۆن ئەڵێ ئەو continuous ئەکرێتە سەر شێوازی binary هەموو شێوازە binary یەکان کە سیستمی کۆمپیوتەری ئیش لەسەرەکە و درۆنەکەش هەر ئیش لەسەر سیستمە کۆمپیوتەریەکە ئەکا هەمووی شێوازی سفر و یەکە کەواتە ئەبێ لەم شێوازە سفر و یەکە درۆنەکە لێی تێبگا ئینجا توانێت هەدەفەکەی بپێکێ ینی بە بۆیاخێکی ئەتیادی ناکرێ ئەوە ئیلا بە شتێکی ئیلا بە جوڵاو هەبێ شتێکی تەکنەلۆژی هەبێ بتوانێت یارمەتی با لێک تێگەیشتنێک هەبێ لە بینیانە. باشە مەدای فڕینیان خەڵک قسە ئەکا ئەڵێن ئەمە ئایا لە تورکیاوە دێن لە شارێکی هەرێمی کوردستانەوە ئەفڕن لە شوێنێکی ترەوە چۆنیەتی گەیشتنیان چەند ئەتوان لە ئاسمان بمێنەوە؟ مەدای فڕینیان درۆنەکان بەپێی شێوازی دروستکردنیان مەدای فڕین لە ڕووی مەدای فڕین و لە ڕووی کێشەوە جیاوازن ینی مەدای فڕینیان هەیە چەندان کیلۆمەترە ڕوا هەیە زۆر کەمە ڕوا 200 مەترێکە ڕوا ئەماکەتە سەر چی زیاتر ئەمە دایفرینان ئەکەوێتە سەر ئەوەی ئەم درۆنە سەرچاوی وزەکەی چییە؟ ئایا پاتریە و یاخود وزەی تری وەکو بەنزین و هەریەکە لەو بابەتانی تری بەڵێ نوعێتی هەیە بەڵام ئەوی کە لای ئێمە زیاتر خەڵکی بینەوە لە خەڵک بەکارێنەوە پاتریە بەڵام لە هەمووی گرنگتر لە ئەوەی کە لە درۆنەکانە وجودی هەیە ئەوەیە کە بتوانێت ئەو هەدەفی کە پێکایەتی ڕاستخۆ گرێتەوە بۆ جێگەی خۆی ئەمە خاڵی بەهێزی درۆنەکەیە و خاڵی بەهێزی تری درۆن چییە کە خەڵک ینی لایەنەکان بەکاری ئێنن یاخود حکومەت و یاخود خەڵکی ئەتیادیش بەکارێنێ ئەوەیە کە کارئاسانێکی بۆ ئەکات یاخود جەستەی مرۆڤ لێی و کەسی کە بەکارێنێ لێی بە دوور ینی فڕۆکێکی بێ فڕۆکانە هیچ زیانێکی گیانی بۆ ئەو ساروخی لێ ئەدرێ ساروخی لێ بەسرا و یعنی ئەو نیە خۆی بتەقێتەوە درۆنەکە خۆی نیە چێتە خوارەوە. جۆری هەیە ئەویش هەیە هەر ڕومانەیەکی لێ بەچێ ڕومانەیە هەیە ساروخی لێ بەسرێ هەیە زانیاری بە زانیارەکە کۆکاتەوە ئەگەڕێتەوە ئیتر بە پێی نەوعێتی درۆنکان بە پێی پێکهاتە پێت وایە ئەوەی ئێستا ڕوو ئەدا لە هەرێمی کوردستان لە وڵاتی تورکیا خۆیەوە بێن؟ وەکو دروستکردنی نە دروستکردن نا بەڵێ وەکو پێکهاتەکەی وەکو پێکهاتەکەی ئەکرێ لێوە بێت یعنی لە درۆن هەیە لە توانایە هەیە کە لێوە بگڕێ یعنی ئەو مەدایە بۆی هەیە بێت یعنی ئەگەر درۆنێک خۆی بێوێت دروستی بکا بەو مەدایە یعنی توانای ئەوەی هەیە نەوعێتی درۆن هەیە توانای ئەوەی هەیە بینی دوو وڵات ببڕێ بە ئیسراحەت. بەڵام ئەوانەی کە ئێستا بەڵام درۆنیش درۆنیش هەیە توانای ئەوەی نییە. نوێتی. بەڵێ. ئەوەی کە توانای ئەوەی هەیە تێچوو کولفەکەشی زۆر زیاتر نییە؟ بە تەئکید زۆر زیاترە. کەواتە ئەوانە بەشێکی زۆری لە هەرێمی کوردستانەوە نین؟ ناتوانم بڵێم هەر لە هەرێمی کوردستانەوە و ئیحتیمالیشیان چونکە بە پێی نەوعێتی درۆنەکە دەرئەکەوێت کە تۆ لە هەرێمی کوردستانەوە هاتوو یاخود لە دەرەوەی هەرێمی کوردستانەوە هاتووە ناتوانم من ئەویان بڵێم چونکە ئەوە پێکهاتەی درۆنەکەی ئەگەر بزانین پێکهاتەی درۆنەکە لە چی پێکهاتووە و کاتە لە مواسفاتەکە دیارە تاوەکو چەند کیلۆمەتر ئەتوانێت ببڕێ بەپێی توانای ئەو کیلۆمەتری ئەو درۆنە بڕیوێتی ئەکرێت دیاری بکرێت کە لە هەرێمی کوردستانە یاخود لە دەرەوەی هەرێمی کوردستان. مامۆستا ئەگەر بۆ نمونە زۆر جار باسی شتێکی تر ئەکرێ ئەگەر GPS یش لە ئوتۆمبیلێک بەسترابێ بەڵێ چ شتێک ئەتوانێ ئەم wave ەکانی یان شەپۆلەکانی ئەو GPS ە لەگەڵ درۆنەکەیا قەتع بکات هیچ شتێک هەیە؟ نەخێر من نەمبینیوە و نەشم بەپێی باس تەکنۆلۆژیا و زانستەکە بەپێی تەکنۆلۆژیا ئەوەی کە من خوێندبێتمەوە لەسەری شتێک لەو بابەتە نییە نییە نەخێر لەبەرئەوەی سیگناڵی GPS بە ئاڕاستەکانا بڵاو بێتەوە یعنی ئیلا گاتەوە قەمەر سەناعی کە گەشتەوە قەمەر سەناعی درۆنەکە بە ئیسراحەت ئەتوانێت ئەو سیگناڵە وەربگرێتەوە لە کەمترین کاتا سیگناڵەکە وەربگرێتەوە location ەکە هەڵبگرێت یعنی لە هەموو حاڵتەکانە یعنی ئەکرێت ئینسان خۆی بە مستەمڕی باش ئێمە تا ئێستا هەر باسی دیوە مەترسیدارەکەیەکەین هەڵبەت لەبەرەوەی ئێمە چۆن ئەڵێی خۆزگە بۆ بۆ کارە مرۆڤایەتەکان بەکار بهات ئەوەی کە هەیە ئەبینی مەسەلم لە ماوەیە بینیم لە دەشتی شارە زۆر دانەی نیشیانە کرد بۆ ڕشتنی کیمیایی و شت بۆ بەهێزکردنی گەنم و ئەوانە دڵت بەوە خۆشەبێ بەس تا درۆن خەریکە چێتە ناو فەرهەنگی ئێمە بە ماڵوێرانی، دروستکردنی ماڵوێرانی. کاک زانا ئەم ڕووە سەربازیی درۆن هەر ئێستا نییە، بەڵام ئەوەی هەیە ئێستا زیاتر ڕوویاوە، یانی ئێمە زیاتر ئەیبینین. ئەگینا ئەوەی کە بەس ناوی درۆن نەبووە بە شێوازێکی کە بەکارهاتوو لە ساڵی 1800 ەکانە لە شەڕی هەبووە. نەمسا و لە شەڕی ڤیەننا یەکێک لەو لەسەر شاری ڤیەننا هەڵە نەبم لەو شەڕە لە جیاتی درۆن بەکار باڵۆن بەکارهاتوو ینی هەمان تەکنیکی ئەوە بەڵام ئێستا بەس ئەو دەقیقە تەکنیکەی نەبوو. گۆڕا ئەو دەقیقە نەگۆڕا و ئەوەی گەر باسیشی بکەین لە قورئانی پیرۆزیش هاتووە باسی تەیرەل ئەبابیلە ئەکا کە چۆن سوپای ئەبرەهە تێکشکێنراو لە رێی تەیرەکەوە خۆ ئەویش ئەتوانی بڵێی هەر جۆرێکە لە درۆن. جۆرێکە فکرە پێدان. جۆرێکە لە فکرە پێدان. ئەوە نییە خوا گەورە لە ئایەت کورسیشا ئەڵێ گەر من زانیاریتان پێ نەدەم ئێوە چوزانن وانیە؟ بەڵێ ڕاستە. بەڵام ئێمە ئەوتا هەر ماڵوێرانیەکە بۆ ئێمە ئەمێنێتەوە وەکو مەوزوعی ئەوەڵێ لەسەر فڕینەکەی عەباسی بنی فەرناس بەڵێ. دنیایەک نەوعێتی تەیارەیان دروست کرد هێشتا عەرەب لەسەرەوە خەریکی ماستەر و دکتۆرا ئەڵێ عەباس شەهیدە یان مردووە وانە ئیتر ئێمەش ئەوەمان بەسەر هاتووە مەبەستەکەی من لێرە ئەوەیە ئەوەی کە زۆر سەرسوڕهێنەرە لە تەکنۆلۆژیای درۆنا چییە مامۆستا ئەوەی کە تۆ search ت کردبێ و بەرچاوت کەوتووە؟ ئەوەی سەرسوڕهێنەرە بریتییە وەک ئەو دوو سێ هەستەوەرەی کە بۆی دانراوە یانی مانەوەی لە جێگەی خۆیان دەقیقی لە ئیشەکەیە دەقیقی لە ئیشەکە یانی ئیشەکە دەقیق بۆ ئەکا ئەوانەش دەقیقترە دەقیق شوێنەکەت بۆ هەڵەگرێت دەقیق شوێنەکە بۆ هەڵەگرێ و یەک لە خاڵە گرنگە بەهێزەکانیشی ئەوەیە کە ئامانجەکەی پێکا ڕاستخۆ گرێت و جێگاکەی خۆی بەبێ ئەوەی کە تۆ یەک سیستمە بۆی دانرێ یاخود یەک property یە دایەکی چێن ئێستا درۆنەکانی ناو ئێرەش هەمووی ئەو property یانە ئەکسەرێتی دوگمەیەکە بۆی دایچێنی ئەڵێت لە دوای ئەوەی ئەگەر شەحنە زانی و کەم پێ ئەگەر زانی لەو سنووری کە بۆ دیاری کراوە دەرئەچێ ڕاستەوخۆ ئەگەرێتەوە هەر سیستمەکە بۆی داگیرساوە پێش درۆنەکە هەڵبدرێ لە property یەکە دانرێ زانی شەحنی کەم بۆ تۆ شەحنەکەی بەشی ئەوە ناکا کە بگەڕێتەوە یعنی بەشی ئەوە بۆ خۆی ئەڵێتەوە کە بگەڕێتەوە جێگەی خۆی ڕاستەخۆ درۆنەکە ئەگەڕێتەوە ئەو شوێنەی کە لێی هەڵدراوە و location ی کە بۆی دیاریکراوە چێتەوە جێگەی خۆی. باشە ئەو ئامێرانەی ئێمە بەکارێن مەسەلەن لەو سەعاتە مۆبایلەکانمان بەڵێ. یان خۆپارێزیەکە لە چ ڕوێکەوە خۆت ئەزانی مەسەلەن قەزیەکە بۆ بۆی یەکێ بەدڵیان نەبێت ناوێ کە ئەکەنە black list ەوە و تر کۆتایی پێهێنن بەڵێ. تۆمەتێکیشی بۆ هەڵەبەستن لە ڕووە سیاسیەکەیەوە جەنابت ناتەوێ قسەی لەسەر بکەی بەڵام بۆ خۆپارێزی چ شتێک ئەتوانێ؟ بۆ خۆپارێزی کاک زانا ئەتوانین بڵێین security مۆبایل و شتەکانمان هەمووی ئەوی کە لە زۆرێک لە بەرنامەکانە خەڵک بە عام باسی ئەکات نێڵی مۆبایلەکەت بە هیچ شێوازێک هاک بکرێ و بۆ ئەوی location و IP مۆبایلەکەت وەرنەگیرێ. location کراوە بێ یان داخرابێ؟ location پێویستەکات داخرابێ و لەناو ئەوەشا یەک لەوانەی کە location ەکەت پێ دیاریەکە Apple ID ناو مۆبایلەکەتە ئەوەش ڕێک ئەتوانرێت location ەکەتی لێ وەربگیرێ گەر Apple ID ەکەت هاک بکرێ. چونکە یەک لە ئیشەکانی درۆن ئەوەشمان بیر نەچێ سەرەتا بریتیە لە هاککردن پاشان پێکانی ئیشەکە. هاککردنەکەی بریتیە لە چی؟ بریتیە لەوەی کە هەنگاوی یەکەم درۆنەکە یاخود کەسێک ئەچێت زانیارەکە کۆکاتەوە ئەنجا step ی دووەم پێکانی ئیشەکەی. کەواتە پێویستەکە تۆ ئەو کەسە کەوتوتە زایدەکەوە ئەو کەسی کە کەوتوتە زایدەکەەوە پێویستەکە خۆپارێزی تەواو بکە لە هەموو هاکردنێک لە هەموو هاکردنێکی ئەلیکترۆنی چونکە گەر وەکو عەرزم کردی بە هەر یەکە لە ڕێگاکان مۆبایلەکەت هاک بکرێ location ت بکرێتەوە ئەوە خۆت کلیلی جێگاکەت داوە بە کەسی بەرامبەر کە بێتە ژوورەوە بێتە ژوورەوە. بەسمە دەموچاو ئەوانە هیچ تەئسیری هەیە وەکۆی لە شەهیدکردنی ئیسماعیل هەنیە باسیان کرد عەلەساس ئەو ڕۆژە کە زۆر دەرکەوتوە لە ئیعلام وای کردوە کە کاریگەری هەبێ لەسەر دزەکردنی زانیاری؟ ئەگەر دەموچاوی شەخسەکان لێک بێیتەوە بۆ ئێستا تەسەور ناکەم لەم دەقەیە کامێرەی درۆنەکان ئەو تەبعەن کامێری درۆنەکان کامێرێکی زۆر دەقیق و باشیە بەڵام تا ئێستا لە هیچ سەرچاوەیەکەوە ڕەسمیەوە باسی ئەوە نەکراوە کە بڵێ فەیزر کامێری درۆنەکان توانای recognition ی face ی کەسەکانیان هەیە بە دەقیقی 100% ئەگەر پرسیارەکەی بەڕێزت ئەوە بێ لەبەرەوەی دووریەکەی ئەو مەدایە ئەو کامێرە عەلەساس وەری بگرێ و دوایی نازانم بە چ تەکنەلۆژیایەک ئەوە بکات ئەو دەموچاوە لە کوێیە یانی خەڵک زۆر شتی خەیاڵی ئەڵێ. نا خۆی ئەوە لە حاڵەتێکا ئەکرێ کە دەموچاوەکە recognition ی دەموچاوەکە ئەوە نییە کە لەناو درۆنەکە. خەزنە وەکو خەزن. بەڵێ. بەڵام ئەبێ کامێرەی درۆنەکە لەو دەقەیە بە شێوەیەکی live بتوانێ ئەو دەموچاوە هەڵبگرێتەوە. وەکو یانی ئەو Face ID مۆبایل. ڕێک بتوانێ ئەوە هەڵبگرێتەوە گەر بتوانێ هەڵیبگرێتەوە 100% دەیپێکێ بەڵام ئەگەر ئەونە دوور بێ ناتوانێت بیپێکێت. باش چی چی تەکنەلۆژیاک ئەتوانێت درۆنەکان لە ئاسمان دەستنیشان بکات مامۆستا؟ ئەوەی کە تەکنەلۆژیای درۆن دیاری بکات ئەتوانم بڵێم هەر درۆنێکی ترە کە زیرەکی AI تیا هەیە تەمەن خۆشی AI هەیە یەک لەوانی کە با پرسیارێکی جوان بوو یەک لە خاصێتە گرنگەکانی تری درۆن ئەوەیە کە زیرەکی AI تیا هەیە زیرەکی AI بریتە لە چی بریتە لەوەی ئەگەر کەسێک وەکوی کە بەڕێزت باسی کرد سارەیەکە ئەڕوا درۆنێکێک بە هەدەفەی پێچێت لەبەرئەوەی ئەمە GPS ی تایە زیرەکی AI یە دوای ئەم سیارەیە ئەکەوێت کۆڵان بە کۆڵان تاکو ئەیپێکێت ئینەکە بە هەمان شێوە بۆ ڕەتفعلەکەشی هەر زیرەکیەکی تری AI یە کە ئەوە کەشفەکە بزانێ درۆنێک هاتووەتە ئاسمانی شوێنەکەەوە بۆی دیاری بکرێت و بەرپەشدانەوەی لایەنی بەرامبەر هەبێ ئەمەیان زیاتر بۆ لایەنی حکومیە بێ کە بتوانێت ئەو توانایی هەبێ درۆنی بەرامبەر نەیەڵێ سەبۆ نمونە ئەوەی کە لە فڕۆکەخانەکان هەیە ئەو بورجی موراقەبەیە مەسەلەن ئەزانێ فڕۆکەیەک هاتە ئاسمانی سلێمانی و نەهات و ئاسمانی ئەمە ئەمە ناتوانێ ئەوە ئەوەش زیرەکی AI بەڵێ دیاریە کات ئەویش ئەوش دیاریە ئەویش دیاریەکە بەڵام ئەویش هەمویان بەپێی چۆن ئەڵێی بەپێی update ی ساڵانەیە ئەمە وەکو چی وا هەیە وەکو ئەوەی کە چۆن لە ساڵانی پێشووە دوور لە ڕووی بەڕێزتان و بینەران دزی هەبوو خۆپارێزیش هەبوو لە ساڵانی پێشووە ئاهاتن ماڵان کە دزیەک زۆر بوو کەتیبای ئاسنیان نەکرد مدەیەک دزەکان توانای ئەویان نەبوو دوای مەقەسیان ناو ئەویان بڕی دوای ئەو وردە وردە خۆپارێزی کات کامێرا هات تۆزێک شتەکەی قورستر کرد بۆ دزەکان ئەچوو ئەبوایە بە یەکێک لە تەکنیکەکان نیان هێشتا ببینی یا شتێک لێشەوە کامێرا شتیان ببڕێ بۆ مەسایلی درۆنیش هەمان شتە بۆ مەسایلی و قەمەر سنایانیش بە هەمان شتە ئەو سەتلایتانە هەمان شتە درۆنی تازە تەکنیکی تازەیەت بۆ هێرشکردن ئەوێ بەرپەرچدانەوەکەش تەکنیکی تازەی هەبێ بۆ ئەوەی بزانێت جۆری ئەو هێرشکردنە چییە بە تەکنیکی تازە بتوانێت بەراوردی بکات یعنی ئەبێ هەموو کاتێک نەبێت ئەگەر ئەو تەکنیکە تازەی نەبێت لەو کاتە زەرەرەکەی خۆی و دوای ئەگەڕێتەوە یعنی زەرەری خۆی ئەیە ئیشەکەیەکە ئەنجا دوای ئەمان پێ ئەزان لەو کاتی ویستم ئەو پرسیارە بکەمە دواتر بڵێم کە کە پێکای ئەتوانرێت مەسەلەن بڵێن لە کوێوە هاتووە دوای ئەگەر بە چ ڕێگایەک ئەتوانیان لانی کەم بڵین کە ئەو درۆنە لە کوێوە هات بۆ نمونە بۆردومانی ئێرەی کرد. تەبعەن دیاریکردنی درۆن بۆ ئەوی کە لە چ تەکنیکێکەوە هاتووە هەر AI یە بەرامبەرەکەشی هەر هەمان شتە ئەنی ڕاستەوخۆ location ی شتەکە دیاریەکە کە لە کوێ زەربەکە یا و پاشان بۆ زیرەکی دەستکرد زیرەکی دەستکرد کاروان ئەڵێ AI کورتکراوەی چییە؟ بەڵێ بۆ بینەرەکانمان هەر artificial intelligence ی واتە زیرەکی دەستکرد زیرەکی دەستکرد بەڵێ باشە مامۆستا ینی هەرێمی کوردستان ئەتوانێت چی بکە بۆی کۆنتڕۆڵی ئاسمان بکە یان بزانێت کە ئەوەیە جگە لەو AI یە بتوانێت چیتر بکات پرۆتۆکۆلی نێودەوڵەتی هەیە لەسەر درۆن؟ خۆی چی هەیە لەم حاڵەتە لەبەرئەوەی توانای وڵاتانی دراوسێ و چەندان ساڵە وڵاتن و لەو بابەتە ئیشەکەن و خەڵکی بەتوانانێ تۆزێک بۆ هەرێمی کوردستان ڕاستیت پێ بڵێم قورسە بتوانێت بەرپەرچی وڵاتێکی وەکو تورکیا باتەوە کە نزیکترین وڵات لێمان و ئەنی ئەو توانای تۆزێ قورسە بۆ عێراق بۆ عێراقیش قورسە نەخوازڵا بۆ کوردستان ئەنی ئەو توانای ئەو دژە مووشەکی ئەڵێن مەسەلەن لەو ڕۆژانەی پێشوو درۆنێک داخڵی کەرکوک بوو ئاسمانی کەرکوک بوو خستیانە خوارەوە ئەمە بە چ ڕێگایەک بوو؟ ئەوە وەکو ئەرزم کرد هەر AI یە ئەیخاتە خوارەوە بەڵام ئەگەر هەموو تەکنیکەکانی بەکار بێنێت تورکیا ئەوە زۆر نزیک بۆتەوە یعنی ئەتوانێت زۆر بە ئیسراحەتر ئەوەشی نەکردە هەدەفەکەی خۆشی پێکە بەڵام تەسەوڕەکەم ئەو ئەو حسابی نەکردوە کە جار عێراق گەشتۆتە ئەوە یاخود چۆنڵی ڕێگە پێدانێکی با ئێمە باسە سیاسیەکەی نەکرد ڕێگە پێدانێکی چۆن بە مەسموحانە هاتبێ بۆیە گوێی پێنێەوە ئەگینا توانای تورکیا زۆر لەوە زیاترە عێراق. ئەو ئاکنجەی باسێکن کە ئەڵێن زۆر زۆر پێشکەوتووە ئەمە چییە؟ ئەم ئەوەی کە شوێنی هینی دەستنیشان کرد ئەمە بە خوێن ئەڵێ خوێن خوێن دیارەکە شوێنی کەوتنە خوارەوەی فڕۆکەخان فڕۆکەکەی سەرۆکی ئێران. بەلێ. ئەمە چ جۆرێک بوو ئەوەی کە. ئەوە تابعی ئەوەت کرد؟ بەڵێ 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 بینیم ئەوەی ئێران. تەبعەن ئێرانیش یەکێکە لەو وڵاتانەی کە درۆن بەرهەمێنێ درۆن بەرهەمێنێ و توانایەکی باشیشی هەیە و ئێستا باشیش ئیشی لەسەر ئەکا ینی بەرەو پێشچوونی باشی هەیە لە مەسایلی درۆنە. ئەو درۆنەی کە لەم دواییە ناردیان بۆ ئەوە زیاتر لەسەر حرارەتی جێگاکە ئیشی کرد لەبەری ئەو مەنتیقەیە حرارەتی لەو بابەتەی تیا نەبوو لەسەر حرارەتی خوێنی کەسەکانی ئەوی سەرۆک کۆماری ئێران ینی بەپێی مواسەفاتێکی تری کە لەو درۆنا دانرابوو بۆ گەرمی جەسەی ئینسانەکە گەڕان و بەپێی ئەو دۆزیان بەپێی خوێن و گەرمی جەسەی ئینسانەکە. ئەمە بە چ حاڵەتێکە مامۆستا؟ هەستەوەرە، هەستەوەری زیادەیە کە بۆ درۆنەکە دانراوە. یانی جۆری هەستەوەرەکانە هەر یەکە و. هەر لەسەرەوە قسەیەکی تر ئەکرێ ئەڵێن لە هەرێم نەک هەرێم ئەڵێن ئەو درۆنانە ئەتوانن بزانن کێ چەکی پێ و کێ چەکی پێ نیە ئەمە چ ڕێگایەکە بۆ نمونە لەناو سەیارەیەکا؟ لەناو سەیارەیەکا تەبعەن هەموو ئەو چەکانەی کە هەیە نەک بەو شێوازەی کە درۆنەکە بتوانێت ئەو وڵاتانەی کە دروستیان کردووە بە تایبەتی ئەوانەی کە لە مەسایلی چەکا شارەزان خۆیان ئەتوان هەر لە جێی خۆشیان و قەفلی بکەن نەک بە درۆنێک یعنی بەپێی ئەو خاصەتەی ئەوانەی کە چەکیان دروست کردووە ئەوانەی کە چەکیان دروست ئەتوان قفڵی کەن بەڵێ ئەکسێتی ئەو چەکە تازانی کە ئێستا هەیە وڵاتان ئەتوان کەویستیان قفلی کەن. ئەی ئایا یان بابەتێکی ترە؟ تەبعەن ئەوە ئەوەش هەر تەکنەلۆجیایە و AI شی تیا بەکار هاتووە بەس ناتوانین بڵێین هەمووی AI و بابەتە. باشە هەرێمی کوردستان لە کوێی ئەم گۆڕانکاریانەیە مامۆستا؟ وەڵاهی ئەوەی کە هەیە ئەتوانم بڵێم زۆر پێشکەوتوو نییە نەخێر هیچ پێشکەوتنێکی ئەوتۆی تیا نییە لەو خەڵکمان مەجالە هەیە یانی ئێمە ئێستا بەڕێزتان من ئەزانم باکگراوندێکی وردی ئەکادیمی تەکنۆلۆژیتان هەیە مەسەلەن خەڵکی دیکەمان هەیە گەر بتوانرێت دەعمیان بکرێ لەو AI ە سوود وەربگرن بۆ ناو درۆنەکان بۆ حاڵەتی دیکە. بە تەئکید بە دڵنیاییەوە گەنجی زۆر هەیە بەڵام پێویستی بە support هەیە support ێکی باش هەیە و پێویستیشی بەوە هەیە یعنی جگە لەوەی کە لێرە تۆزێک دروست بوو دەوراتی باش پێ وەربگیرێ لە دەرەوە ئەگینا لێرەش دەوراتی تەواوەتی وەربگیرێ ناتوانێت بگاتە بەو زانستی کە لە دەرەوە هەیە چونکە بەڕاستی لەوێ زانستی ئەوێ لەگەڵ ئێرا فەرقی زۆرە هەرچەنە الحمدلله لەم ساڵانەی دواییشە ینی ئێرەش زانستی ئێرەش فەرقی زۆر کرد بە تایبەتی ئەو مەجالەی کە پێشتر بەڕێز دکتۆر بەرهەم خەڵکانێکی زۆری ناردە دەرەوە بۆ خوێندن تەسیراتێکی زۆری هەبوو لە گەڕانەوەیانە ئەوە وای کردووە کە ئێستا خەڵک بە ئیسراحەت مامۆساکانی زانکۆ بتوانن ئەگەر هیچ نەبێ ئەساسیاتێکی باش لەسەر AI بۆ نمونە لە مەجالی کۆمپیوتەرەکە باسکەین ئەساسیاتێکی باش لەسەر تەکنەلۆجیا و لەسەر هاک و لەسەر سیستم دروستکردن ئەمە گەر لە مەجال IT ەکە باسیکەین و لە مەجالە توبیەکەشا خەڵکانێکی زۆر ئەگەر بەڕێزتان ئاگادارن لە کەناڵەکانە دکتۆری زۆر باشمان هەیە لە هەموو مەجالەکانە کە عملیاتی زۆر باش ئەکرێت لە ئێستا تەبەن ئەمانە بۆ ئێمە باسی ئەوەکەین ئەوەیە کە خەڵکی خۆمان توانای باشیان هەیە بەڵام پێویستی بە support ی باشی دەریشەوە هەیە ئەجنا لە ئێستا بڵێ ئەتوانم شتێکی وا دروست بکەم نەخێر. باش زۆر جار ئەڵێن ینی درۆنی چاودێری بەڵێ چاودێری چی ئەکا و ئەو GPS انەیان کە بۆی دانراوە چاوەڕێ ئەو ئامانجانە ئەکا چاودێریانەکە یان عامەن مەسەلەن ئێستا لەسەر شاری سلێمانیە بەڵێ. بۆ لەسەر دەباشانە بەڵێ. چاودێری چی ئەکا مەسەلەن ڕاستە ئەو شوێن و ماڵەکان و دەزگاکان و شتەکانی لەبەر چاوە بەڵام ئایا لە خوارەوە هاوکاری هەیە GPS ی هەیە بۆی دانراوە یان بە چیەوە چاودێری خۆی ئەوە ئەکرێ درۆنەکان بە پێی ئەو GPS ی کە بۆی دانرێ fence ی بۆ بە کوردی fence واتە سنوورێکی بۆ دانرێ پێی ئەوترێ لەم سنوورە هەر جووڵەیەک هەبوو ڕاستخۆ تۆمارێکە. ئەم جووڵەیە ئەکرێ ڕاستخۆ لە کامێریەک و سەیری بکەیت بەبێ ئەوەی تۆ خۆت حەرەسێک لە دەرەوە دانابێ ئەو یەک کەس لە ژوورێ بێ و شش درۆنەڵی هەموو جووڵەیەک ئەبینی بە معدلی چ جووڵەیەک لەو مەنتیقەیە هەیە گەر بۆ ئەوە بێ. لە ڕووی ئەلیکترۆنیەکەشەوە ئەکرێت ئەگەر تەنێکی غەریب لەناو درۆنەکە بۆی دیاری کرایە پێی بڵێ لەم تەنانەت جیاوازتر هاتە ناو ئەم زۆنەوە جەڕەسێک لێ بە ئاگادارکردنەوەیەک بکات. ئەوەش ئەتوانێ. ئەوەش ئەکرێ. ئەوە جگە لەوە ئێستا چی کە هەیە لەو حاڵەتە تەلی کارەبایی هەیە کە دانرێ هەر شتێک لێی نزیک بێتەوە ڕاستەخۆ لە شاشەکە و پیشان تیاڵێ ئەمە. فلان شت یاخود فلان جیاز یاخود alarm ێک تیاتێ دوو لە ڕووی بەڕێزتان و بینەران حیواناتێک نزیکە بێتەوە لە کارەباکە یاخود لە کێبڵەکە ڕاستخۆ ئینزار تیات و لەسەر شاشەکە ئیبینیت و تەسویرت بۆ کات. یانی گەیشتوتە ئەو ئاستە ئەو ئاستە زیاتر بۆ چاودێریکردن و بۆ چاودێریکردن بۆ چاودێریکردن و ترساندن ئەو حاڵەتان ئێستا لە هەرێمی کوردستانیشا هەیە و لە زۆرێک لە کێڵگەکانا بەکارئەهێنرێت. بەڵێ بەڵێ لە ئەوەی کە زۆر دکتۆر مامۆستا ئەوەی کە تۆ زۆر پێی موعجیب بی جگە لەو پێکهاتەی ناوەوەی درۆنەکانە ئەخیر version ی 24 کە دروست کرابێ شتی سەیر و سەمەرە بکا کامەیە؟ خۆی شتوی سەیر و سەمەرەی درۆن ئەوەیە کە ساڵ بە ساڵ property ێکی زیاتری بۆ دروست ئەکرێ. property زیاتری بریتیە لە چی؟ بریتیە لەوەی کە توانای هەڵگرتنی زیاتری هەبێ، توانای مانەوەی لە ئاسمانا زیاتر هەبێ، توانای دووری زیاتر هەبێ. ئەگینا وەکو ئامانجەکان ئەتوانم بڵێم لە 2001 ەوە ئەتوانم بڵێم لە 2001 کە ئەمریکا بەکاری هێنا بۆ حەربی عێراقیش بەکاری هێنا و دواتر بۆ بەڵێ بۆ ئوسامە بن لادن بۆ کەسێک لەگەڵ ئوسامە بن لادنا بوو بۆ ئەویشی بەکارێنا عمر کێ کەسێک لەو ناوەیە من زۆر لایەنە سیاسیەکان بەڵێ بۆ ئەوی بەکاری هێنا دقیق ئەو کەسانی پێکوشت لەو ساڵانە و درۆن بە تەواوەتی ئیشی خۆی کردووە نەک لەو ساڵانە زۆر لە پێشتیشەوە لە جەنگی جیهانی یەکەمیشا بەکارهاتوو لە جەنگی جیهانی دووەما بەکارهاتووە بەڵام لە ساڵی 2001 ئیتر زۆر وردە وردە ئیشەکە تەواو جێی پێی خۆی گرتووە لە دوای ئەو ساڵانەوە چۆن کە ئیشی خۆی گرتووە زیاتر ئیش لەسەر چی کراوە لەسەر quality مانەوە لە ئاسمانە مەدای دووری هەڵگرتنی کێشی زیاتر لەم بابەتانە زیاتر ئیشان کردووە. ئێستا ئەوەی کە زۆر بمێنێتەوە مەسەلەن چەند دەمێنێتەوە؟ ناڵێم بەپێی بەپێی نا نا ئاخر نەوعیەتی version ی. ئاخر نەوعیەتی ئەوتوان 400 کیلۆمەتر 400 مایل ببڕێ زیاتر کە 400 مایل ببڕێت بزانە چەنە کاتی ئەوێت تا ئەڕوات و بێتەوە. ئامانجەکەش پێ ئامانجەکەش پێکێ و ئەتوانم بڵێم بەس ئەبێ ناوەندێک هەبێت چاودێری بکات. دوو بەڵێ ناوەند هەیە چاودێریەکە دوو ساروخیش لەگەڵ خۆشی هەڵەگرێت جگە لە توانای خۆی یان جگە لە کێشی خۆی توان دوو ساروخیش هەڵگرێت ئامانجەکەی پێ بکێت و بگەڕێتەوە. بۆچی تورکیا لە پێشکەوت یەکێکە لە وڵاتە دیارە پێشکەوتوەکان مامۆستا؟ لەبەرئەوەی تورکیا لە ئێستایا خۆی چۆن ئەڵێی لەم مەنتیقەیە خۆی بە دەسەڵاتداری یەکەم ئەزانێ و ئەشێ کۆنترۆڵی ناوچەکە بکا و ئەوێ وەکو زەمانی عوسمانیەکان خۆی بە کەسی یەکەم و پارێکی زۆری بۆ سەرف کردووە پارێکی زۆری بۆ سەرف کردووە هەیە وەکو زەمانی عوسمانیەکان کە چواردەور کامل داگیر کاتەوە و خۆی بە کەسی یەکەمی مەنتیقە ئێرانیش عەینە شتەکە بەسە لەسا ئەڵێن هەندێک جار ئێران درۆن ئەدا بە ڕووسیا لە کاتێکا ڕووسیا چەند پێشکەوتووە؟ پێشکەوتوو زۆر و بۆشی هەیە ئێران توانایەکی باشی هەیە لە درۆنە تابەن لە شەڕی ئۆکرانیا و ڕووسیا ڕووسیاشا زۆر زۆر درۆن بەکارێت ئەم چەند ساڵی پێشووش ئەکسەریتی ئیشەکان بە درۆن کردویانە. باشە من ئەوەی search م کرد جیهازێکم بینی وەکو تیشک دەرەوەیە. بەڵێ. درۆن ناتوانێت بەسەر زۆنێکی بۆ دیارەکەی ناتوانێت بەسەریا بفڕێ هەرەوە ئەی ئایە یان چییە؟ ئەو جیازە خۆی بێ چی بکا ئەگەر نێڵێ ئەبێ شەپۆلەکانی GPS بتوانرێت ئەگەر شتێک لەو بابەتە هەبێت شەپۆلەکانی GPS ی ئەو radio wave ی کە قەمەر سناعی وەریەگرێتەوە بۆ دیاریکردنی location ەکە ئەبێ بتوانێت ئەو شەپۆلانە تێک بشکێنرێ ئەگەر ئەو شەپۆلان تێک نشکێنرێ بە تەکیید درۆنەکە هەر ئیشی خۆی ئەوەی بەدوا لە مەتینا هەیە پەکەکە بەکاری هێنا پارتی کرێکاران بەکاری هێنا و چەند درۆنێکی پێ خستۆتە خوارەوە ئەمە چۆن چۆنی بۆ ئەنی چۆن چۆنی ئەم خستنە خوارەوە گرتنی ئەو درۆنە؟ ئەم خستنە خوارەوە گرتنی درۆن تەبان پەکەکە بێ یاخود هەز لایەنێکی کە بێ ئەکرێ چۆنەڵی هەواڵێکی پێشوەختی تا حدێک هەبێ خۆ ئامادەکردنیکی باشی هەبێ و بە ئەی ئای تابەن ئەمیش مادەم ئەلیکترۆنی حسابی تەواتی بۆ کردووە ئاگاداری بازاڕ هەیە یاخود ئاگاداری تەکنۆلۆژیای سەردەم هەیە کە بە چ مواسەفاتێک درۆنی تازە دروست دەکرێت یەکسەر بەرگری بۆ بۆ بکڕن ئەمانیش یعنی لایەنە بەرگریەکەی بۆ کڕنەوە بۆی کە هات ڕاستخۆ بتوانێت بەرپەرچدانەوەی ڕاستخۆی خۆی یەک جار بەسە بۆی تۆ بتانی بە دوایە بگەڕی ئەگەر ڕاستخۆ بدۆزێتەوە بەکارهێنانی ئەو درۆنە یەک جار بەکارهێنانی درۆنەکە بۆ بەرپەرچدانەوەکەی بەڵێ یەک سیستمی بۆ دروست ئەکرێ و ئەکرێ بەڵێ بەڵام تر دوای ئەویش تەکنیکی تازەتر بەکارێنرێ بۆ هێرشکردنەکەی. یانی تر ئەمە هەموو دنیا شێوازی جەنگ و بەرپەرچدانەوەی جەنگ و بەرپەرچدانەوەی تەکنیکی تازە و بەرپەرچدانەوەی. شەڕەکە لەسەر ئەو ئەساسەیە. شەڕەکە لەسەر ئەو ئەساسەیە. تامەن ئەگەر تۆ بیرت بێ ساڵانی چەند ساڵێک پێش ئێستا فلیمە کۆرییەکان هەر لە تەلەفیزۆنی کورساتەوە پەخشەکرا لە زۆرێک لە فلیمە کۆرییەکانە شێوازی جەنگەکە چۆن بوو؟ وەرگرتنی زانیاری بوو لە شوێنێکەوە بۆ شوێنێکە بە ئەسپ سوارێکە ڕۆشت ئەگەر لە ڕێگا ئەسپ سوارەکە بگیرایە زانیارەکە زانیاریەکە چیە کرد هەندێک لە ئەوەنە دڵسۆزی وڵاتەکەیان بوون زانیارەکە گەر پێی وایە قوتیە بۆی سوود لەو زانیاری وەرنەگیرێ یانی لەو سەردەمەوە زانیاریەکان وردە وردە گۆڕانکاری پێ هاتووە تاوەکو وای لێ هاتووە ئەم سەردەمە. شتی تر هەیە قالۆنچەیەک ئەفڕێنن و خەڵک لە یوتوب و شت دایەنێ یان لە قالۆنچەیەک ئەفڕێنن یان مەسەلەن لە شێوەی خاڵ خاڵۆکەی ئەڵێ کامێرەی ئەچێتە شوێنە؟ بەڵێ هەیە. بەڵێ هەیە. تواناشی هەیە؟ تواناشی هەیە بەڵام ئەویان زیاتر بەس بۆ وەرگرتنی زانیاری و گەڕاندنەوەیە. بەڵێ بەڵێ یانی ناتوانێ ئامانج پێکێ. ئامانج پێکانی نییە بەس تەبعەن ئەوش ئیشی تەواتی خۆیەکا ئەوە سەرچاوەی یەکەمە بۆ وەرگرتنی بۆ هەدەفەکە بۆ لەبەرئەوەی ئەو لە پێش هاچێ location ەکە هەڵەگرێ زانیارەکانە بۆ کۆکاتەوە ئەنجا ئەمیش بە ئیسراحەت لە هێرشی دووەما توانێت ئەنواع تەیر دروست دەکرێ ئەین تەیر نا مێروولە بڵێین باشترە مەسەلەن ئەڵێن هینی زەردەواڵە بەڵێ ئەوەیان داناوە قالۆنچە فڕیوەکان شتێکی تریشیان دانابوو ئەوەی باڵێکی وەکو مێشە و لە مێش گەورەترە ڕاستە فەرموو. ئەمانەیان داناوە یانی وا دروست دەکرێتەوە کە هەستی پێ نەکا و کەسە بێ ئێستا ئێمە لێرە مێشێک لەسەر ئەم کامێرەیە نووستووە مەسەلەن کەوتووە دانیشتووە بەڵێ نیشتۆتەوە یانی چوار هینم بۆ بەکارهێنا چوار کردار هیچی ئەو نەبوو ئەوەی کە نیشتۆتەوە مەسەلەن هەستی پێ نەکەین؟ بەڵێ خۆی ئەوە زیاتر ئەوان ڕووکەشە بەس بۆ ئەوەیە لە بەرچاوی کەسەکان وا بکە کە ئەمە ئەو ئیشەت بۆ ناکات نەهاتوو بۆ ڕکنی زانیاری ئەگینا هەموو شێوازەکان یەک ئامانجیان هەیە یەک ئیشیان هەیە ئەو هەستەوانەیە کە بۆی دانراوە بەس لە شکڵا گۆڕیۆنە ئەگینا شکڵ بگۆڕن بە شتێک هەر درۆنە شکڵ بگۆڕن بە هەر شتێک ینی گرنگیەکی نییە شکڵ بەس بۆ ئەوەی لە بەرچاوی کەسەکان بەس بۆ ئەوەی لە بەرچاوی شخصەکان وا بکەن کە هەست بکرێ ئەمە درۆن درۆن نییە یان شێوازەکە یاخود هەندێکیان بۆ ئەوەی بازارگەری پێ بکەن زیاتر ئەمانەن بەشێک لە سین زۆر بەکارێنە بۆی بازارگەری پێ بکەن و مامۆستا ئێستا هەر بالمناسبە ئێستا بۆ نمونە ڕێک ئێمە باسی درۆنەکەین تۆزیش چمە ناو مۆبایلەکەم هەر لە خۆیەوە شت دێ درۆن و شت دێتە ناو مۆبایلەکەم بەڵێ وایە. خەڵک ئەڵێ ئەمەش گوێت لێ ئەگیرێ ئەمە چییە لە چیەوە دێ؟ ئەوە زانیاری ناو هەر یەکە لە جۆرەکانی application ەکان بۆ نمونە application ێکی وەکو تیکتۆکە یاخود فەیسبووکە هەر یەکە لەمانە توانای وەرگرتنی ئەو بابەتانیان هەیە ئەو قسانیان هەیە مایکی مایکیان هەیە یعنی لە مایکی مۆبایلەکەتەوە ئەتوانی ئەو قسانی تۆ وەرگێت و پاشان بە شوازێکی ڤیدیۆیی بۆ بەڕێسی دابنێ بەڵێ زۆر هەیە و ئەشکرێت ئەویش ئەی ئایا بەڵێ. باش ئەمە زۆر باسی دیوە ناشیرنەکەی درۆنمان کرد بەداخەوە دیوە ئینسانیەکەی ئێستا لە دنیایا چ سوودێکی لێ بیندرێ؟ ئەتوانم بڵێم لە هەموو مەجالەکانی ژیانا ئیسفادەی لێ ئەکرێ. یەک لەوانەی کە بەڕێزت باس کرد لە مەسایلی کشتوکاڵە. لە مەسایلی کشتوکاڵا سوودێکی زۆر زۆری لێ وەرگیراوە. بۆچی؟ هەر لە تۆوی زەویەکەوە تۆکردنەکەوە تاوەکو بە بەردەوامی ئاوشێنکردنی زەویەکە و چاودێریکردنی بەرهەمەکە بە کاملی ئەتوانێت لە درۆنا سوودی وەربگیرێت. لە مەسایلی تەکنۆلژیا زۆر سوودی لێ وەرەگیرێ بۆ کارئاسانی مرۆڤەکان سوودی لێ وەرەگیرێ بە تایبەتی ئەو شوێنانەی کە دەستی مرۆڤی ناگاتێ بۆ نمونە زۆرێک لە شوێنەکان ئەیانێ وایەرێکی کێبڵێک لە جێگەیەکەوە بۆ شوێنێکی کە ڕابکێشن شوێنێکی بەرزە کە دەستی ئینسان نایگاتێ یاخود ئیسعاجە بۆ ئینسان شتیاکە زۆر بە ئیسعاد توانی ئەم وایەرە بە درۆنێک لەو بەرزیوی بۆ جێگەی چکۆ لە سەربینیتە خوارەوە بەبێ ئەوەی ئینسانێکی تیا بچێت ئینسانێک بچێتە سەر بەرزیەکە و تووشی ناڕەحەتیەک بێت و کولفێکی زۆریشی تێ بچێت و کاتێکی زۆریشی بێ. ئەمەشی پێکرێ. ئەمەشی پێکرێت. جگە لە وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست ئێستا لە دنیایە مەسەلەن لە ئەمریکا لە چ بوارێکی کیا بەکار دێ؟ خۆی بە شێوازێکی گشتی درۆن ئەوەی کە پۆلێن کراوە ئینشی پێکرێ مەساحی ئەوەی کە پۆلێن کراوە لە وەکو مەسایلی بەکارهێنانی درۆن ئەڵێ درۆن بۆ دوو بەشە یەکەمیان بەلایەنی سەربازی و یەکەی نا سەربازیەکە ینی ڕێک وا جیاکراتەوە نا سەربازیەکەی مەدەنیەکەی گرێتەوە بە گشتی یەک لەوانە کە مهندیسی یاخود ڕووپێوەکان جوان زەویەکەی پێ دیاریەکەن و location ی زەوی پێ دیاریەکەن. یەک لەوانەی تر موهەندیسی تەلارسازی هەر سوودی لێ وەرەگرێ. ئەتوانم بڵێم بۆ زۆرێک لە باڵەخانەکان ئێستا ئەگەر بینی بێت باڵەخانەی پێ پاکەکرێتەوە بۆ مەسایلی ئاگر کوژاندنەوە لە زۆرێک لە باڵەخانەکانە چەند ساڵێک پێشەوە لە ئێستا شایی بینی کە بۆ مەسایلی ئاگر کوژاندنەوە بەکارێنرێت کە ئەمەش لەلایەنە مرۆڤایەتێکەوە گیانی مرۆڤەکان ینی چۆن ئەڵێی پارێزراوترە بێ ئەو کەسانی کە ئەیانێ بچن ئاگرەکە بکوژێنەوە لە ڕێگەی درۆنێکەوە یاخود زۆرێک لە باڵەخانەکان هەر ئێمە بەرزە. لێی ترسین هەستەکە سەیری ئەو background ەی لای خۆ بکە ئەوە درۆنێکە بەڵێ. ئەمە لە خوارەوە مەسەلەن ئەمە هەموو ماڵوێرانیانەیە هەرچەندە بەشێکی ڕەنگە فڕۆکەی F 16 بێ یان فڕۆکەی تر بەڵێ. بێ بەس ئەمە لەو درۆن. بابەت لەو بابەتە هەیە درۆن. لەم لەو بابەتە. بابەتە هەیە ئەوە ئەو جۆرەیە کە پێی وترێ fixed wing واتە باڵەکانی جێگیرن ئەو جۆرەشی هەیە بەڵێ. ئامانجە پێکێ. ئامانجی تەواوەتیە پێکێ توانایەکی زۆر باشیان هەیە ئەم نەوعە. ئەو درۆنانەی کە لێرە بەکاردێن بۆ مەسەلەن کەرتی تایبەت کەرت تایبەت یان بڵێن چێک بۆ مەسایلی ڕاگەیاندن بەکارێنرێ بەڵێ بەڵێ بۆ بێگومان ئێمە کامێرامان ئێستا ئەتوانین جوانترین سوڕەی پێ وەرگرین بەڵێ. مەسەلەن ئەوەی ئەڵێن کە ئەبێ کۆدەکانیان بنووسرێ و ئەوانە ئەگەر ئەمانە هەمووی کۆنتڕۆڵ بکرێ ئەتوانرێت بزانێت کێ درۆنەکەی بە ئاسمانەوە یان ئەو درۆنە دوژمنکارە یاخود درۆنی ئاساییە؟ تەبعەن بەپێی کۆدەکان کە دیاریەکرێ و واجبیشە بەشێکی گرنگ لە دامودەزگاکان یاخود لە ئاسایشا هەبێ کە ڕێگری لەوە بکا هەچ کەسە و بارەزوی خۆی نەبێ درۆن هەڵات و بۆ ئیشی تایبەتی بەکارێن چونکە ئەمە شەرت نییە لە بینی دوو وڵاتا بێت لەوانەیە لە بین دوو عەشیرەتا شتێک لەو بابەتە دروست ببێ یعنی گەر تۆ بتەوێت لە بین دوو عەشیرەتا شەڕێکی پێ بکری یا جاسوسیکی پێ بکری یا لە بینی ماڵێک بۆ ماڵێکە بۆیە واجبە کە لە شوێنێکی ڕەسمی شوێنێکی حکومی هەبێ تۆماری هەموو درۆنەکانی پێ بکرێ و ئاگاداریش بکرێنەوە بزانن چ درۆنێک چ کاتێک هەڵساوە بەپێ ڕەزامەندی ئەوان کەس نەتوانێت درۆن هەڵبات. ئەتواندرێ ڕابکێشرێ؟ من ئێستا نمونەیەکت بۆ باس کەم. بەڵێ. لەسەر سنووری ڕۆژهەڵات و باشووری کوردستان کە ئەگاتە حدوودی عێراق و ئێران لە ڕووی بەڵێ. دەولیەوە درۆنێکمان هەڵدا. بەڵێ. بەڵام بە دیوی ئێرانە ڕاکێشرا ئەمە چۆنی بووە؟ یانی زۆر سەر حدوود بوو. بەڵێ. تەقریبەن بڵێین ئەمە ئەو دیو کامێراکە ئێران بوو ئێرە عێراق بوو لە ڕووە دەولیەکەی ئەگینا هەر کوردستانە بەڵام حدوودەکەیان هەبوو ئەو حدوودەی کێشراوە ئەو کوڕی لەگەڵمان بوو درۆنەکەی بەرز کرد بەڵام وتی ئەڕوات بەرەو ئەوە ئەڕوا لە کۆنتڕۆڵی منا نەماوە. بەڵێ. ئەوە چۆن چۆنی ڕوئەدا مامۆستا عومەر؟ خۆی ئەوە بریتیە لەو تەکنەلۆجیایی کە لە ڕێی سەتەلایتەکانەوە بەکار ئەهێنرێت بۆ ئەوەی هەر تەنێک تەبعەن لەویا سەتەلایتی تایبەتی بە دڵنیاییەوە لەو سنوورا دانراوە بۆی هەر تەکنەلۆجیایەکی زیاتر لە هەر شەپۆلێکی ڕادیۆییە هاتە سنوورەکە سەحبێکا بۆ خۆی. بۆ خۆی سەحبێکا. بۆ خۆی سەحبێکا. وەکو عەرزم کردی ئێران توانایەکی زۆر باشی هەیە لەم بابەتە ئێستا. ئێمە درۆنەکەمان بۆ کاری ڕۆژنامەوانی ئەو حسابی ئەوە ناکات. ئەلەو سنووری منت لەو سنوورە ئەو fence ی کە دانراوە لە بینی هەر ئەوەی کە باست کرد وتت هەیە بازنەیەکی بۆ دانێن. لەو بازنەیە لە سنووری خۆی هەر دانێ تەنێکی نامۆ. هەر تەنێکی نامۆ لەسەر شەپۆلی ڕادیۆیی ئیش بکا و ڕاکێشتی. تەبعەن ئەم شەپۆلە ڕادیۆیانە لە ئەوەی کە لە مێژووە بەکارێنێ سەرتا ئەو تێسلا بەکاری هێناوە و پاشان کەسێکی کرواتیە و پاشان چوە لە نیویۆرک شارەزایەکی زانایەکی بواری فیزیا و ئەندازیارێکی تەکنۆلۆژیا کە ئەم شەپۆلە ڕادیۆیی دۆزیوەتەوە ئیشی لەسەر کردو تا گەیشتوە بەم سەردەمە. بەڵێ دوا سەرنجی بەڕێز مامۆستا هاوکار لەسەر ئەو بابەتە گەر ڕێنمایەکت بۆ خەڵک هەبێ یان بتەوێ شتێک بڵێ یان پرسیارم نەکردبێ لە کۆتایی. ڕێنمایی من بریتیە لەوەی کە بە شێوازێکی گشتی خەڵک کاڵێ زۆر جار ئەم باسی شتەکان لەوانەیە بڵێن ئەم هەموو کات باسی هاکردن و باسی ئەو بابەتانە ناکا لە هەموو حاڵتێکا پێویستەکە ئاگات لە مۆبایلەکەت بێ لە هەموو security یەک بیپارێزی و پشکنینی تەواوی ئۆتۆمبیلەکان بکرێت بە تایبەتی بۆ کەسە سەربازیەکان ئەتوانرێت خۆیان کامێرەی تایبەتی بە مسەمری لەسەر لە چواردەوری سیارەکانیان دابنێن. ئا بیرم نەچێ ئەو جیهازە هەیە مەسەلەن ڕیکلامی بۆ کرێ ئەڵێ بزانە ئەو جی پی ئێس دانراوە. جیهازە هەیە بەڵام دەقیق نییە. دەقیق نییە. زۆر جیهاز هاتووە بەڵام هیچیان 100% نییە کە تۆ بڵێی 100% ئێم لە سیارەکە و پێم ئەڵێ ئەوە جی پی ئێس. جی پی ئێسێکی پێوەیە. بەڵێ. زۆر زۆر سپاس بۆ بەڕێز مامۆستا هاوکار عومەر. سپاس بۆ مامۆستای زانکۆش شارەزای بواری تەکنەلۆژیا. سپاس بۆ بەڕێز هیوادارم بینەران توانی بێتیان سوودێک لە زانیارەکانمان وەرگرن کاتێکی خۆش. ئینشاڵڵا سپاس بۆ بەڕێز. سپاس. بینەرانی خۆشەویست لەگەڵ هاوکارانم بەیەکەوە پانۆرامای ئەمشەومان پێشکەش کردن بە هیواین بەرنامەکەمان سوودی هەبێ بۆ زانیارەکانی ئێوە بەخوای گەورەتان ئەسپێرین خواتان لەگەڵ.